هەندێک ڕەئی تر لە قەولی سێهەمە کە ئەڵێن تەشەیع کەی دروست بوو، هەندێکی تر ئەڵێن تەشەیع ساڵی 37ی هیجری دروست بوو. کتێبی التحفە الاثنى عشرية هەیە، مختصر تحفە الاثنى عشرية، باس لەماکە کە شیعە لە دوای ساڵی 37ی هیجریەوە دەرکەوتن، وەکو لاپەڕە 50 باسەکات. هەروە هەندێک لە مستەشرقەکان وەکو یەکێک ناوی مونتوگمریە، بدایەتی بزوتنەوەی شیعە باسەکە ئەڵێ ساڵی 658 میلادی بوو، طبعا هەرە کاتۆ 37 هیجری، و باس لەوە کاتۆ کە ئەم لەو سەردەمە کە جەنگی صفین یان صفین ڕوویدا، ئەو کەسانی کەوتنە تەرەفی عەلی کوڕی ئەبی تالیب، وانە کەوتبوونە تەرەفی معاویە کوڕی ئەبی سوفیان. طبعا بە تەئکید گومانی تیا نییە کە ئەو کاتە ئەوانەی کەوتنە تەرەفی عەلی کوڕی ئەبی تالیبەوە سەحابەی بەڕێزیش تیا بوو، 45 سەحابە هەر لە تەرەفی ئەوا بوون. و لەم ئەحداسانەیە ئەم پیاوەش ئیشارەتی پێکا مونتومری لەو کتێبەی خۆیان بە ناوی Islam and the Integration of Society لاپەڕە 104. ئەمەش ڕەئیەکی ترە کە ئەڵێن لە ساڵی ئەوەندەوە دەستی پێکرد. بەڵام قەولی چوارەم ئەڵێ تەشەیع بەڕاستی زیاتر تەسیری گەورەی بوو دوای ئەوەی کە ئیمامی حوسەین شەهید کرا و تەسیراتی زۆر گەورەی دروست کرد. و یەکێکی تریش لەوانە کە باسێکە ناوی شترۆتمانە، ئەویش هەر مستەشریقێکە، باس لەوە کات ئەڵێ ئیتر لە دوای دوا بە دوای ئەوە زەیدیە و ئیسماعیلیە و شیعەی تری ئیمامی ئەمانە طبعا دروست بوون، چونکە زەیدیش کە دروست بوون زەیدیەکانیش زەیدی کوڕی عەلی کوڕی زەیدی کوڕی عەلی کوڕی عەلی ئەبی تالیبە بڵێین، و هەروە دوای ئەویش کە زەید ساڵی 121 هیجری شەهید بوو، دوای کوڕەکەی لە خۆراسانەویش 125 هیجری شەهید بوو. و هەروە ئیسماعیلیەکانیش کە لە دوای جەعفەر بە خەتی جەعفەرە موسای کوڕی جەعفەر ئیمامیەکان دێنە ئێرە، ئیمام موسای کازم، خەتی ئیسماعیلەکانیش بەردەوامن. ئێستا ئاغاخان ئیسماعیل ئاغاخانیان هەیە کە ئیمامی 48میانە، هی ئەوان زیندوو بەردەوامە. طبعا ئیمامەکانیان لە هەموو ئیمامێکە ئەوە دێینە سەر ئینشاءڵڵا، لەگەڵ بوونی هەموو ئیمامێک کە ئەولادی هەبووە ئیمامەتەکە متەشەعیب بۆ تۆ، لقی لێ جودا بۆ تۆ. ئەوانە وتویانە وەکو چۆن لێرە عەلی کوڕی ئەبی تالیب محەممەدی کوڕی حەنەفیشی هەیە لە دایکێکی تر، هەندێک ئەمەیان کردو بە ئیمام بەم خەتەیان ڕۆیشتون، ئیتر لقی تری لێبوون. هەندێکی تر کە ئیمامی حەسەنیان بڕیارداو کە ئیمامە، دوای حەسەن حوسەینە، دوای و عەلی زەین العابدین و دوای ئەوی تر بە تەسەلسول هەتا حەسەنی عەسکەری 11هەمە، ئونجا 12هەمیش مەهدیە و لێرە وەستاوە. هەندێکی تر ئیمامەکانیان وەکو زەیدی لە زەیدی کوڕی عەلیەوە دەست پێ کردو، دوایی محەممەدی کوڕی زەید دەست پێ کردو، هەروەها ئیتر وەستاون. ئەوان ئەڵێن ئیمامەتیان ئیمام مەعسوم نییە، ئیمام و کەسێک کە پێشڕەوێتی خەڵکەکە ئەکا و ئاڕاستەیان ئەکات، وەکو ئەوانەی کە ئێستا حوثیەکان لە یەمەن لەسەر ئەو ڕەئیەن.